بەرپرسی پێش مەرگە لە مووسڵ و ئاشکرای کرد هەبوو و هێرشانە یەکرێنە سەر هەرێمی کوردستان لەلایەن چەند گرروپێکی حەشدی شعبیەوە ئەنجامدرێن و بەڵێت کە ئەریان تێکدان و ترساندنی خەڵکە سربەست باپیری بەرپرسی میحوەری ڕۆژهەڵاتی دیجلەی هێزەکانی پێشمەرگە بە سایتی فەرمی پارتی ڕاگەیاندووە ژمارەیەکی بەرچاو گروپ و تاقمی حەشدی شعبی لە عێراق پەیدا بوون بەڵام بەشێک لەو گروپانە زیاتر بەرپرسیارەتی هەڵدەگرن و با پێچوانەوە هەندێک گروپی حەشدی شعبی هەیە واگ میلیشیا و دەرچوو لە یاسا کار دەکەن ئەمە وای کردووە ئەو گروپانە تونڕەون و دادەوروبەری مووسڵ کێشا بنێنەوە زیاتر ئەو گروپانەش بنکە و بارەگەیان لە ناوچەی گوپ جەلیلی مووسڵایە بەرپرسی میحوەری ڕۆژهەڵاتی دیجلە هێزەکانی پێشمەرگە دەڵێت میلیشیا لە یاسا دەرچووەکان هەموو کارێکی نایاسایی دەکەن خەڵک دەترسێنن تاوان ئەنجام دەدەن بۆ دروستکردنی فشار با موشکی ژێرش دەکەنە سەر هەرێمی کوردستان و بوونەتە سەرچاوی کێشە بۆ ناوچەکە بابیری دەڵێت شوێنی ئاڕاستەکردنی موشەکەکان دیارە ئەگەر ئەو کەسانە هێرش دەکەنە سەر هەرێمی کوردستان لەبارەگای حەشدەوە نزیک نەبن ناتوانن ئەو کارە بکەن وەش لەگەڵ سوپای عێراق لە مووسڵ پەیوەندیمان هەیە و هەمانگی لە نێواناندا هەیە بەڵام بەداخەوە سوپای عێراق دەسەڵاتی بەسەر گروپەکانی حەشدی شەعبیدا نییە با تایبەتی وانەی لادەرن لە یاسا گوێ لە کەس ناگرن و بارزووی خۆیان جووڵە دەکەن دوایین هێرشەکان لە عێراقەوە بۆ سنووری هەرێمی کوردستان ئەنجامدرا سێ هێرش کرایە سەر کێڵگەی کۆرمۆر کە بەرهەمێنانی گازی سروشتی تێدا ئەنجام دەدرێ و با پێنج موشەک بردومان کرا لە ماوەی سێ ڕۆژدا ئەمەش نیگەرانێکی زۆری با دوای خۆیدا لە ئاستی ناوخۆیی و نێودەوڵەتی با دوای خۆیدا هێناوە و داوای بنبڕکردنی ئەمێرشانە دەکرێت بۆ سەر هەرێمی کوردستان تەنانەت وڵاتی ئەمریکا داوای کردووە کە هێرشەکان ڕابگیرێن و ئەنجام دەرەکانی بدۆزرێنەوە و سزا بدرێن